لە یەکێک لە کارگەکانی دروستکردنی ترشیات لە ڕانیە، بڕی نزیکەی 70 تۆن ترشیات لەلایەن لیژنە هاوبەشەکانی قایمقامیەتی قەزای ڕانیەوە دەستی بەسەردا دەگیرێت. ئەو نمونەیە کەڕووی هێناوە؟ بەڵێ ئەوم کەڕووە. ئەوە هیچی نابێ شیاوی بەکارهێنان نییە وا هەمووی دەبێ تەلەف بکرێت ئەمانە. سەرۆکی لیژنەکە دەڵێت، لە ئەنجامی پشکنین دەرکەوتووە بەرهەمی ترشیاتەکە تەندروست و شیاوی خواردن نییە. ئەوە هەمووی وایە وەرتەماکەوە بەرە هەمووی تێکچووە. ئەی تەبعەن ئەو خارشۆر چۆن دەبێ ئاوا بێ. دوای ئەوەی لە لایەن یاریدەدەرێتی ئاسایشی ڕانیە هۆبەی ئابووری ئاگادار کرینەوە کە کارگەی ئانا بۆ بەرهەمێنانی ترشیات دەیەوێت بەرهەمەکانی بگوازێتەوە بۆ سنووری پارێزگای هەولێر دوای ئەوەی لە لایەن لیژنەی موختەس ڕاسپێردران کە پشکنین بۆ 70% بەرهەمەکانی ئەو کارگەیە بکەن و لە ئەنجامی نەتیجەی پشکنینەکان دەرکەوت کە ئەوانە شیاوی خواردن نین و تەندروست نین، بۆیە بە کۆی بڕیاری لیژنە هاوبەشەکانی قایمقامیەتی قەزای ڕانیە و بەڕێوەبەرایەتی خۆپاراستنی تەندروستی ڕاپەڕین بڕیاردا سەرجەم بەرهەمەکانی تەلەف بکرێت کە بە نزیکەیی هەزار دەبە دەبێ و. وتەبێژی کارگەی ترشاتەکەش دەڵێت، ئەوان خۆیان سەردانی لایەنە پەیوەندیدارەکانیان کردووە و داوایان کردووە پشکنین بۆ بەرهەمەکەیان بکرێت و بیگوازنەوە شوێنێکی دیکە، بە قسەی ئەو سەرجەم بەرهەمەکانیان تێک نەچوون، پێویستە لیژنەکە پێداچوونەوە بە بڕیارەکەیاندا بکەن. ئێمە لە ڕۆژانی ڕابردوو بۆ خۆمان خاوەنی کارخانە کە بەخۆشی لێرەیە چۆتە لە سەرلایەنەکانی پەیوەندیدا سەردانی کردوون سەردانی بەڵێ لیژنەکانی قایمقامە لیژنەکانی تەندروستی لیژنەکانی ئاسایشی کردووە کە وەرن کاکە ئەو کەرەسەی کە لێرەیە ئەم لەوەرەبەرەوەی دوو مانگە کارمەندەکانمان ناردۆتەوە پێویستە سەیریشکەن ئەگەر بە کەڵک نەیە ئەمە فڕی دەدەین چکەمە نەمانتوە ئازمان لێ نەبووە هەستین دەبە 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 چەند دەبێ خراپ بووە بە شێوەیەکی دزێوێن ئەو شارەی پێ ناشیرین کەین ڕاستی ئێمە حەزمان لێ بووە هەر شتێک بکرێت لە ڕێی لیژنەکان و لە ڕێی هەتا تەلەفکردنیش چونکە تەلەفکردن بەخۆی لیژنەی دەوێ. نەخێر هەمووی تێک نەچووە بابێن وردبینیشی زۆر زۆر وردی بکەن ئەگەر تێیدا تیم ئەمن لێرەوە ڕادەگەم دەستخۆشیان لێ دەکەم بەڵام ئەگەر شتێکیش هەیە بۆ نموونەگە خراپ نەبوو بیان هەیە بە زۆر خراپی کەن ڕاستی حەزمان لەوەی نیە ناوبانگی یەکتر ناشیرن کەین لەبەر ئێمە لەو شارەی خزمەتمان هەیە. دوای ئەوەی لەلایەن لیژنەکانی قایمقامیەتی قەزای ڕانیە پشکنین بۆ ترشاتی ئەو کارگەیە کرا، بڕیاردرا سەرجەم بەرهەمەکانیان لەنێو ببرێن و دەستیان بەسەردا بگیرێت، چونکە تەندروست نین، بەرپرسانی کارگەکەش ناڕازین لەو بڕیارەی لیژنەکە و پێیانوایە بەم کارە ناوبانگیان لەکەدار دەکرێت. لە دەڤەری ڕاپەڕینەوە، ڕێناس ئەرسەلان، کەناڵی پەیام.